بە ناوی خوا و سڵاوتان لێ مە ڤینا خانە ڤینا ئەتی ڤینا ئاوایشیان بۆ بکە ڤینا ئاوایشیان بۆ بکە دەی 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 تاقەتی نییە بیکە باشە ڤینا خان دوو دانمان بۆ هەڵکێشا بوو ئێستا بۆمان دروست کردوێتەوە بە ring تەسبیتەکەین بە دانەکانی دواوە بۆی کە ئیتر کێشەی بەدانی نەبێ ئەمە بە سپاسەوە بۆ کاک دیلمان لە سەنتەری دانی بەریتانی British Smile Design کە lab یان هەیە مختبەریان هەیە کە ئەو بۆی دروستکردنی ring ەکان خۆم بۆمان ناردووە ring ی ئەمانە حازرین ئەمانە بۆ هین بەکارەهێنرێت بۆ ئەوەی کە وتمان space maintainer ڕاگیرکەری بۆشایی و لەگەڵەوە دانەکان ئەکریلیکە و بە تایبەتی بۆی تاتاشیوە دەمکەرەوە ئەمانەیە بۆ ڤیناکان فریا ئەم جەژنە بکەوێت و بەدانەوە جەژنەکەی خۆی بکە دەست خۆش خاتوو شەویار دەمکەرەوە کچی خۆم ئەمەی کە ئێستا ئیکەین بە دەرمان دایەنین ئەم پێوترە Cooper appliance ئەمەی کە بەکارەهێنرێ ئەم دیزینە دیزینێکی عالەمیە شتێک نیە بڵین خۆمان لێرە دروستمان کردبێت بەڵام دەمدانەخی کچی خۆم کێشەکەمان لە کوردستان عێراقەوەیە ئەم ئیشە ناکرێت بۆ خەڵک و لەوانەشە لەوانەشە یەکەم جار بێت لە عێراقە کە شتیوا بۆ مناڵێک ئەکرێ بۆی کە ئەو دانانەی بۆ دروست کرێتەوە هەر مناڵێکی تریش کێشەی هەڵکێشانی ئەم دانانی پێشەوەی هەیە ئەتوانین بۆی دروست کەینەوە و بەم شێوەیە کە بە دەرمان دایانین ئەم ring انە خۆم ئەم جارەی ئەخیر لە دوبەی کڕیومە وەکو پێم وتن مەوادەکەی کە دروست کراوە هیچ کێشەیەک لەگەڵ سیحەت و دەمودانی مناڵەکە دروست ناکە بە سوپاسەوە بۆ کاک دیلمانیش دیزاینەکەی وا بۆ کردوین کە خواردن کۆ نەکاتەوە و جگە لەوەی کە خواردن کۆ ناکاتەوە بە تەسبیتی لە ناو دەمی مناڵەکە شامێنێتەوە بۆی کە لە کاتی نان خواردنە نەکرێتە دەمی مناڵەکەوە ئیترەوەی کە ئێستا ئەمێنێتەوە بە light بە دەرمان ئێستا داماننا دەرمانەکە وشکەکەینەوە بە light ئەوەی کە ئەمێنێتەوە تەنها متابعەیەکی بەسیتە و هیچ چیتر خوار بە دوای مانگێک بینینەوە تەواو ئێستش لە وێنەکانە نمونەی کارەکە بینن کە بە دروستکراوی هاتووە و لە دەمی مناڵەکە شای بینن کە سوپاس بۆ خوا بە باشی دامانە بیناگیان باشی دەی با باشیان بۆ بکە بڵێ سوپاس ڕێز و حرمەتی و سەڵ و ساڵح جاوب لە شاری سلێمانی.